پارسالێک لە جەنگی سەپێنراوی تیۆرستانی دەوڵەتی خەلافەتی ئیسلامی ناسرا بە داعش بە سەرهێزی پێشمەرگەی کوردستاندا لە دەڤەری گەرمیان زیاتر لە 100 پێشمەرگە شەهید بوونە. تاوەکو ئێستا کە سوکاری ئەو شەهیدانە لە چاوەڕوانی ئاوڕێدانەوەی حکومەتی هەرێمی کوردستاندان. وەڵا شش مناڵی بۆ من جێڵاوە. وەڵا خۆشم ناوم نووسە. ايش انا وكم ناتت وخانه جيم باكم انا ولا كريني بيجين اه ما باكم يعني يصير يعني كريت تسمع لنا عشان يتر كان لا يد عنشن والله مجبر لك كريت دانش تمام من حزقم برمان بي لبري خانه كم خانيك معني باريش من وام جاني ام جا بار خانه كم عند باريس زو من لك وقت خوي باكم پاریجا و اسبر پاری ما حزقم حکومت اقدسی خوش و بره هندی لپارک من بابتا برپرسی که سر با وزارتی کارو کاروباری کمالایتی حکومت یاریمی کردستان دوری گرمیان اما جبا دکا با های قیرانی داره یوا تا خویستا نیان توانی و هیچ با کسوکاری سربرزی شهیدان بکن و اما با خانواده سربرزی او شهیدانی دستی داعش که حقی خویانه و مافی خویانه که خزانەکانیان سودبن بن لە تۆڕی چاودێری خێزان تا ئێستا نەمانتوانیوە لەبەر قەیرانی دارایی و شتێکی وامان لەبەردەست نیە کە ئێمە بتوانین فایلاتی تازە بکەینەوە و معاملاتی تازە وەربگرین بەداخەوە. ساڵ زیاترە پێشمەرگە لە جەنگی سەپێنراوی دژ بە تیرۆستانی ڕێکخراوی دەوڵەتی خەلافەتی ئیسلامیدایە و پێشمەرگە گیانی خۆی بەخت دەکا. ساڵیش زیاترە کە منداڵی پێشمەرگە و هاوکات خێزانی پێشمەرگە شەهیدەکان چاوەڕوانی ئەوەن کە حکومەت ئاوری جددیان لێ بداتەوە. بڕیار محەممەد، کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان.